ئێمە هەر ئیشی یەکەم جار و کۆتا جاریشمان نابێت لە هەر جێگایە خوشک و براکانمان پێویستیان بە هاوکاری بێ ئێمە هاوکاریان ئەبین. ئەم ڕێکخراوە ئەم کەمپینە بۆ ماوەی پێنج ڕۆژە هاوکاری و کۆمەک کۆ ئەکەینەوە، بۆ ماوەی هەشت ڕۆژ بەردەوام ئەبێ. ئێمە وەکو ستافی ڕێکخراوی سایەی هەژاران هیچ کات ماندوو نابین لە خزمەتکردنی خوشک و برایانمان لە هەر جێگایەک بن، لە باکور بن، لە هەر جێگایەک پێویستیان بە هاوکاری بێ هاوکاریان ئەکەین. سێ ڕۆژ تر هاوکاری کۆ ئەکەینەوە، ئەو هاوکاریانەی کە گەچێتە دەستی ڕێکخراوەکەمان بە هەموو خواردەمەنیەکان هاتووە، کەرەستەی مناڵ هەموو هاتووە، ڕاخەر و جێگاوبان و جل و بەرگ هاتووە، ئەوانەی کە پارەیش هاتووە مەبلەغی پارە ئەویش ئەدەین بەو ئەو ئەشیانەی کە نەقسە لە کۆکردنەوەی کەمپینەکەمان. یەکەم ڕێکخراو بووین لە چەمچەماڵە سێ ترێ لە هاوکاریمان نارد بۆ خوشک و براکانمان، بەداخەوە کاتی شەڕی داعش کە پێویستیان بە هاوکاری بوو زۆرترین هاوکاری گەیشتە دەستی ئێمە، ئینشەڵا هیچ کات ئیتر پێویستیان بە هاوکاری نابێ ئێمە هاوکاریان بۆ کردنەوە، بەڵام خوا نەخواستە ئەگەر بەیانیش لە هەر جێگایە خوشک و براکانمان پێویستیان بە هاوکاری بێ من وەکو نەسرین لەتیف زەنگەنە سەرۆکی ڕێکخراوی سایەی هەژاران ئامادەم لە بەردەم مزگەوتەکانە بەرماڵیان بەداخەم لەبەر ئەوەی کورد لە هەر جێگایەک بێ ئێمە خوشک و براین لە هەر جێگایەک پێویستیان بە من و بە ڕێکخراوەکەی من بێ من ئامادەم ماڵ بە ماڵ دەرگا بە دەرگا هاوکاریان بۆ کۆکەم.